بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله واصحابه ومن اهتدی بهداه اما بعد کتاب الحدود حەدە شەرعیەکان پەیوەندی بەو تاوانانەوە هەیە کە بەستراوەتەوە بە عەقڵی ئینسان، ناموسی ئینسان، ماڵی ئینسان، کەوابوو جیاوازیەکە لەگەڵ جینایات وازحە، جینایات هێرش کردنە سەر گیان یان ئەندامی ئادەمیزادێکە، ئەوەی دیکە ئەوەی کە پەیوەندی بە کتابی حدودەوە هەیە مثالی حەدی عەرەق خواردنەوە و زینا و چەتەیی و ڕێگری و الى آخره کە ان شاء الله یەک یەک لە خزمەتیاندا دەبین. طبعا حدود جەمعی حەدە لە بە مانای مەنع دێ، چونکە خەڵک مەنع دەکا لەوەی بکەونە تاوان و خراپە و سنوور بەزێنی. دەشبێ بزانین کە هەر کەس لە دونیادا سزای تاوان، سزای شەرعی تاوانێکی وەرگرت، لە قیامەت لەسەر هەمان تاوان سزا نادرێ کوفر نەبێ. خوا پەنامان دا هەر کەس لەسەر کوفر مورتەد ببێ و بکوژرێ ئەمە بۆی نابێتە کەفارەتی کوفرەکەی بەڵکو لە قیامەتیش هەر بە کافری زیندوو دەکرێتەوە و سزا دەدرێ. کتاب الحدود لە حەدی زیناوە دەست پێ دەکا. مەبەستیشمان لە زینا ئەوەیە کە بە حەرامیەتی لە نێوانی ژن و پیاودا ڕوودەدا. والزانی، جا ئەو زینایە لە داوینی پێشەوە بێ کە لە نێوانی ژن و پیاودا ڕوودەدا، بە حەرامیەتی لە داوێنی پێشەوە بێ یا لە دواوە. علی ضربین، زیناکار دوو جۆرە. محصن، محصنە یەعنی پارێزراوە بە بە دەستەواژە ئەگەر ئەگەر لوغەویانە زمانەوانیانە وەریگێڕین. مەبەستیش لە محصن لە شەرعدا ئەوەیە کە لە حاڵی بالغی و عاقڵی و ئازادیدا لە نیکاحێکی دروست جارێک یان زیاتر لە پێشەوە جیماعی کردووە لە حاڵەتێکدا کە بە عاقڵی بە بالغی بە ئازادی نەک بە کۆیلەیی لە نیکاحدا لە مارەییدا بە مارەکردن. جارێک یا زیاتر جیماعی لە داوێنی پێشەوە کردووە. کەوابوو ئەگەر پێشتر زینای کردبێ بۆ ئەم جاری دووەمە نابێتە محصن بە بیانووی پێشتر جیماعی کردووە، چونکە ئەو جیماعە لە نیکاحدا نەبووە. یان ئەگەر جیماعی کردبێ کۆیلە بووبێ جاری دووەم زینا بکا بەم جیماعی یەکەم جار کردوویەتی نابێتە محصن چونکە کۆیلە بووە. کەوابوو ئەمانە قەیدن، با بڵێین پێنج مەرجن لە حاڵی لە حاڵی بالغی، عاقڵی، ئازادیدا لە مارەییەکی دروست و تەواو جارێ یان زیاتر جیماعی لە داوێنی پێشەوە کردوو ئەو محصنە و غیر محصن یا محصن نییە ئەم مەرجانەی تێدا نەهاتۆتە دی جا چ بەوەیە هەر پێشتر قەت جیماعی نەکردووە یا جیماعەکەی ئەو مەرجانەی تێدا نەبووە کەوابوو گەر لە پێشەوە زینایەکی دیکەیشی کردبێ هەر غەیری محصنە. واضحە؟ فالمحصن حوکمی محصن چییە؟ بە مەرجێ زۆر لێکراو نەبێ و زینایی بە زۆر پێ نەکرێ حده الرجم حەدە شەرعیەکەی سزا شەرعیەکەی ڕەجمە بەرد بارانکردنە هەتا مردن بە کۆمەڵێ بەرد کە باش وایە پڕ بە لەپی دەست بن. ئێ بزاندرێ کە ئیسلام پێش سزاکان مافەکانی ئینسان دابین دەکا. پێش ئەوەی لە گەنجێ پرسێتەوە بۆ زینات کرد خەمی ئەوە دەخوا کە نیکاحی بۆ ئاسان بکا. نە فلسی لە گیرفان نەهێڵێ، موستەقبەلی بفەوتێنێ، هەموو ڕێگاکانی فاحیشە و خراپەکاری بۆ ئاسان بکا، هەموو درگاکانی خراپەکاری بۆ واڵا بکا، قەتیش یارمەتی نەدا لەسەر داوێن پاکی، ئنجا کە هەڵەیشی کرد خەمی ئەوەی بێ سزای بدا. نەخێر. بەڵکو مافەکان دەگێڕێتەوە ئنجا سزای تاوانبار دەدا. پاشان دەبێ بزانرێ ئینسان بەر لەوەی تەماشای توندی سزا بکا دەبێت تەماشای قەبیحی و ناشرینی تاوانیش بکا. زۆر جار ئەوە دەبیستین. دەڵێن پێمان سەیر بوو کە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ لە ئاخیر زەماندا کاتێ یەهود دەکوژرێن داریش دەڵێ موسڵمان ئەوە یەهود لە پشتمەوە وەرە بیکوژە، یەهودیە لە پشتمەوە وەرە بیکوژە. هەتا ئەو حەدە. بەڵام ئەمە کە بە چاوی خۆمان ئەو جەریمە نا نابەشەریانەمان دیت ئەنجا باشتر لە فەرموودەکە تێگەیشتین تەواوە ئەوە تومەس ئەوەیان کردووە و زیاتریش دەکەن بۆیە بابەتەکە دەگاتە ئەو حەدە. ئەنجا ئیطمئنانی زیاترمان بۆ دێ کە ئەوەی بەسەریان دێ حەقی حەقیانە. خواش جل جلاله زوڵم لە کەس ناکا. ڕافعیش ئەدیب بە ڕەحمەت بێ دەیفەرموو کابرای زانی موحسەن بەو زینایە ماڵێکی بەسەریەکدا تەپاندووە وێرانی کردووە، ئێمە بەردەکانی ئەو خانووەی ڕووخاندوێتی لە خۆی دەگرینەوە. ئەو خێزانی پارچە پارچەی کردووە و هەلا هەلای کردووە لە خۆی دەگرینەوە. والجزاء من جنس العمل. پاشان دیسان پێویستە بزاندرێ هاتنەدی ئەو هەموو مەرجە لەگەڵ ئەوە کە چوار شاهیدیش هەبێ، چوار شاهیدی پیاو هەبێ بە سەریحی ببینن کە زینای کردووە، هەر چواریش بێن لەبەر لەبەردەم مەحکەمە شایەتی بدەن، هاتنەدی ئەو مەرجە زۆر زەحمەتە. لەبەرئەوە ئەوەی لە سەردەمی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ڕەجم کراوە قەت نەمزانیوە یەکێ بە شایەتی ڕەجم کرابێ، هەموویان خۆیان هاتوون. ئێ هەر بەرامبەرەکەم پێم دەڵێ مرۆڤ ئازادە، ئێ ئازادە بچێتە بەر دەم مەحکەمەی شەرعی بڵێ کاکە ئەمن بە ئیختیاری خۆم سەرخۆش نیم کەس زۆری لێ نەکردووم تووشی هەڵەیە بووم وەرە حوکمی خوام جل جلاله بەسەردا تەتبیق کەن. تۆ چ کاری بەسەر ئازادی فڵانە کەسەوە؟ بۆ حەقت بەسەر ئازادی تاکە کەسیەوە نییە تۆ سنووریک نابێ سنووری کەسەکە ببەزێنی خۆی هاتوو. کەوابوو هاتنەدی ئەو مەرجان لەبەرئەوە سەردەمی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئێمە نەمانزانی یەکێ بە شایەتی زینای بەسەردا سابت بووی و ئینەما خۆی هاتووە بە ڕەزای دڵی خۆی با ئەو حوکمەی خوام جل جلاله بەسەردا تەتبیق بکرێ هەتاوەکو لە قیامەت سزا نەدرێم. لێرە شتێ هەیە لە ئاماژەی فیعلی پێغەمبەری خواوە صلی اللە علیە وسلم وەرگیراوە کە هەر تاوانێ مافی خوا بوو وەکو تاوانی زینا خۆ سەترکردن باشترە. داپۆشینی گوناهەکە باشترە حەتتا ئەگەر ئیعترافیشی کرد وەکو نەوەوی ڕەحمەتی خوای لێ بفەرموێ سوننەت وایە پەشیمان ببێتەوە ئەگەر ئیقرارەکەشی کرد وتی زینام کردووە چونکە پێغەمبەر صلی الله علیه وسلم بە وازحی پێوەی دیار بووە کە حەزی دەکرد ماعیز پەشیمان بێتەوە لەو ئیعترافی کە کردوویەتی باش فالمحصن حده الرجم وغیر المحصن ئەی ئەوەی محصن نییە مەسەلەن گەنجێکە کوڕێکی عازەبە با بڵێین قەت پێشتر ژنی نەهێناوە جیماعی نەکردووە لە نیکاحێکی صحیحدا ئەوە حده مئة جلدە سەد داری لێ دەدرێت طبعا بە قامچی یا دارێکی مامناوەند ئینجا هەمووی بەسەر یەکەوە لێ دەدرێ بەڵام نابێ هەمووی لە یەک جێگای بدرێ هەر هەمووی لە عەینەن جێگا چونکە ئازارێکی لە ڕادەبەدەری دەبێ و ترسی زیانیشمان لێی هەیە. حده مئة جلدە وتغریب عام ساڵێکیش لە ئاوەدانی و شاری خۆی دوور دەخرێتەوە تەغریب دەکرێ بە ئەمری ئیمام بۆ جێگایەکی دیاریکراو، بەڵام ئافرەت دەبێ لەگەڵ مەحڕەمێ، مەحڕەمێکی لەگەڵ بنێردرێ، ئەگەر مەحڕەمی نەبوو یان نەدەگونجا لەگەڵی بڕوا، تەغریبەکەی دوادەخرێ، جارێ دوور ناخرێتەوە. بۆ کوێ دوور دەخرێتەوە؟ الی مسافە القصر، بۆ جێگایەک کە دروست بێ نوێژی تێدا کورت بکرێتەوە. یانی مەسافەیە ئەوەندە کیلۆمەتر کە گوتومانە ڕەنگە هەشتامان وتبێ تەمەن گوتومانە ئەو مەسافانە یان ئەو مقدارانە شتی نزیک کراوەن دەشێ زیاتر ببیستین دەشێ کەمتر ببیستین وشرائط الإحصان أربع بۆ ئینسانە ببێتە محصن خوا پەناماندا کە زینای کرد ڕەجم بکرێت دەڵێ چوار مەرجی هەیە یەکەم البلوغ بالغ بێ دووەم والعقل عاقڵ بێ کەوابوو شێت و منداڵ شێت و یعنی گەر شێتێ زینا بکە مثلا نە ڕەجمیان لەسەرە و نە لە حەد و نە تەغریب نە هیچ بەڵام تەمبێ دەکرێن بەشیەوە دەترسێندرێن و ئەزیەت دەدرێن کە نەوێرن جارێکی کە ئەوە دووبارە کەنەوە والحریەت و ئازاد بێ ووجود الوطئی جیماعی کردبێ لە داوێنی پێشەوە. فی نکاح لە مارەییدا نەک بە زینا پێشتر یا بە جیماعی بە هەڵە مەثەلەن. ئەی ئەگەر لەگەڵ کۆیلەکە کردبێ کەنیزەکە. جاری هەر نابێتە محصن بەوە ئەڵێن فی نکاح فی نکاح لە مارەییدا ئەو ژنەی جیماعەکەی لەگەڵ کردووە یان ئەو پیاوەی جیماعی لەگەڵ کردووە ژنی بووبێ یان مێردی بووبێ فی نکاح صحیح مارەیەکی دامەزراو و دروست نەوەکو لە نیکاحی فاسددا بووبێ کە وەگەر لە نیکاحێکی فاسدیشدا جیماعی کردبێ هەر نابێتە محصن وەکو بە بێ وەلی و شاهید مثلا یا بە بێ وەلی لە مەزهەبی مە خۆی لە پیاوە مارە کردبێ. والعبد والامە عەبد کۆیلەی نێر، والامە کۆیلەی مێ، حدهما حەدە شەرعیەکەیان نصف حد الحر نیوەی حەدی ئینسانی ئازادە یانی 50 دار و محصن نابنە محصن عەبد کۆیلە نابێتە محصن وەنیە؟ دە سبحان اللە کە دەڵێ وەڵا لە دەلیلەکان ئەوەیە کە ڕەجم نییە ئەوەی ڕەجم نیوە ناکرێ ئەی چۆن کۆیلە نیوە ئاخر کۆیلە هەر نابێتە محصن کۆیلە هەر نابێتە محصن هەتاوەکو بڵێ یعنی محصنیەکەی نیوەی ڕەجمە کۆیلە محصن کە دڵی فلان محصنە یعنی عەبد نییە واضحە شێخ ئەحمەد یعنی هێندە دەڵێن دلیلە دلیلەکانی ئەوەی کە ڕەجم نییە لە ئیسلامدا خوا جل جلاله فەرمی فإذا أحصن فإن أتين بفاحشة فعليهن نصف ما على المحصنات من العذاب. عبد نیوەی محصن کە لێرە بە مانای ئازادە سزای لەسەرە. ئەوان دەڵێن ڕەجم نیوە ناکرێ. ئاخر کۆیلە هەر نابێتە ئەهلی ڕەجم هەتا بڵێ ڕەجمەکەیە بۆی نیوە دەکەین. ڕەجم سزای کێیە؟ زانی چییە؟ زانی موحسەنە. ئێ خۆ کۆیلە قەت موحسەن نییە هەتا بڵێین چۆن ڕەجمەکەی بۆ نیوەکەین؟ وازحە؟ وازحە؟ وازحە ئەوە؟ والعبد والامە حدهما نصف حد الحر لەبەرئەوە پێم وایە پێم وایە ڕەنگە بڵێین ئەوەی ئەو قسەیە دەکا یا فەقیه نییە یا لەو کاتە فیقهەکەی لی غائیبە طبعا بەشەر جاری وایە ئەوەی بەسەر دێ هەر تۆزێ بە وریا بکرێتەوە کاکە عەبد عەبد محسن نییە تا بڵێ وڵا ڕەجمە بۆمان نیوە کردو هەر داخلی ئەو طبقەیە نابێ هەر داخلی ئەو بەشە هەر نییە عەبد والعبد والامە حدهما نصف حد الحر یانی 50 دار و شەش مانگ تەغریب نەک ساڵک سزاکەی یان نیوەی. وحکم اللواط وإتیان البهائم حوکمی لیواط نێربازی خوا پەنامان دا وإتیان البهائم و جیماع کردن لەگەڵ بەهائیم ئاژەڵ کە حوکمی الزنا ئەبو شوجاع ڕەحمەتی خوای لێ بێ بەو ئیتڵاقە هێناویەتی ئەڵێ وەکو زینا وایە لە مەزهەبی ئێمە یعنی محصن ئەگەر جیماع لەگەڵ ئاژەڵ بکا یان نێربازی بکا اکرمکم اللە ڕەجم دەکرێ وانە ئەگەر محصن نەبوو ڕەجم ناکرێت سەد داری لێ دەدرێ و ساڵێ تەغریب دەکرێ. بەڵام موعتەمەد ئەوەیە موعتەمەد ئەوەیە لە پێشێ حوکمی جیماع کردن لەگەڵ ئاژەڵ تەعزیرە موتڵەقەن هەرچێ بێ موحسەن بێ یا موحسەن نەبێ تەعزیرە یانی ناگاتە حەدیش دارکاری دەکرێ دارکاریەکی خەفیفتر لە 40 دار ئەگەر بە دار لی بدا دەچێ بە دارکاریشی نەکا بە جۆرشکە سزای بدا بە مەرجەک وا ڕووشکێنی بکا وای ئەزیەت بدا کە جارشێ نەوێرێ ئەو ئیشە دووبارە کاتەوە. جا ڕووی ڕەش دەکا و بەناو شاردا دەیگێڕێ، سەری سفر دەکا، غرامەی مالی دەکا، تەعزیری دەکا. تەعزیر پەیوەندی بە ئیجتیهادی حاکمەوە هەیە. بۆ؟ لەبەرئەوەی ئەو شتە پەیوەندی بە پێویستی بە سزایەکی زۆر گەورە نییە، هەر تەبعی سەلیم بۆ خۆی توخنی ئەو ئیشە ناکەوێ. ئەو بابەتە فیترەتی بەشەری ئینسان لەو ئیشە دوور دەخاتەوە، بۆیە عولەمای مەزهەبی ئێمە دەفەرموون پێویستی بە سزای توند نەبووە لە شەرعی خوا جل جلالە. ئەمما لیواط ئەمما لیواط فاعل ئەوەی کارەکە دەکا، مفعول به ئەوەی کارەکەی لەگەڵ دەکرێ، مفعول به مطلقا دارکاری دەکرێ، محصن بێ یا غەیری محصن، ئەوە معتەمەدی مەزهەبی مەیە، ئەوە معتەمەدی مەزهەبی مەیە. مفعول به مطلقا دارکاری دەکرێ. فاعلیش حوکمەکەی حوکمی زانیە علی المعتمد. موحصەن بێ ڕەجم دەکرێ، موحصەن نەبێ سەت داری دەدرێ و تەغریب دەکرێ. بەس دادکاریە. بەس دار یانی حەد با بڵێین. بەس حەدە. حەد یانی سەت دار و تەغریبی ساڵێک. کوشتنی تێدا نیە. کوشتنی تێدا نیە. قەولی دووەمی مەزهەبی مە ئەوەیە کە قەولی دووەمی مەزهەبی مە ئەوەیە کە فاعل مطلقا دەکوژرێ. قەولی دووەمی مەزهەبی مە ئەوەیە فاعل مطلقا دەکوژرێ. فصل احکام القذف بوختان کردن بوهتان کردن. باشە نا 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 شەرحم نەکرد ومن وطئ فيما دون الفرج هەر کەس وطئ لە ئەسڵدا یعنی جیماع بەڵام لێرە مەبەست پێی جیماع نییە دەست بازی بکە یعنی وەکو دەست دەملکردن و غەیری ئەوە بە حەرامی یعنی نەگاتە فيما دون الفرج لە غەیری داوێن نەگاتە حەدی زینا عزرە تەعزیر دەکرێ تەمبێ دەکرێ با بڵێن تەعزیر تەمبێ کردن ئەنجا تەعزیر چیە و چۆنە ولا يبلغ بالتعزير حاکم قاضی تەعزیر ناگەیەنێتە أدنى الحدود کەمترین حەدی شەرعی کەمترین حەدی شەرعی چەندە چلە وەکو دوایی دێ یعنی کەسی ئازاد ئەگەر بە دارکاری تەمبێ بکرێ نابێ لە 40 دار زیاتری لێ بدرێ یان نەگەیەندرێتە 40 من هەیە جاری وایە تەعزیر دەگاتە 40 چلی تەواو ئەگەر کۆیلەش بوو ئەگەر بە دارکاری تەمبێکرا لە 20 تێناپەڕێ. فصل لە ئەحکامی قەذف مەبەست لە قەذفیش تۆمەتی زینا یا تۆمەتی نێربازی بدرێتە پاڵ یەکێ. دەڵێ وإذا قذف ئینسانێ ژن بێ یان پیاو غیره غەیری خۆی قەذف کا تۆمەتی بداتە پاڵ بالزنا وەکو بڵێ زینات کردووە یا پێی بڵێ داوێن پیس یا پێی بڵێ نێر باز مثلا فعليه حد القذف حەدی قذف حەدی تۆمەت هەڵبەستنی دەکەوێتە سەر بثمانية شرائط بە هەشت مەرج ثلاثة منها في القاذف سێ لەو هەشتە پەیوەندی بە قاذفەوە هەیە تۆمەت هەڵبەستەکەوە هەیە بوهتانکەرەکەوە هەیە وهو ئەو سیانە چین أن يكون بالغا بالغ بێ وعاقلا عاقڵ بێ کەوابوو شێت و منداڵ ئەگەر ئەو لەفزەیان بەسەر زاردا هات بە یەکێکیان گوت تۆ ئاوای تەمبێ دەکرێن بەڵام حەدیان لێ دەرناکرێ وألا يكون والدا للمقذوف والد دایک یان باوک یان باپیرە یان داپیرەی مەقذوفەکە نەبێ بوهتان پێکراوەکە نەبێ هەم دەبێ زۆر زۆر لەکراویش نەبێ کە ئەو قسەیە بکا ئەو وازحە وخمسة في المقذوف پێنج لەو هەشت مەرجە پەیوەندی بە مەقذوفەکەوەیە بوختان بۆکراوەکەدا هەیە وهو أن يكون مسلما کاتی تۆمەت بۆ هەڵبەستنەکە موسڵمان بێ بالغا بالغ بێ منداڵ نەبێ عاقلا عاقڵ بێ شێت نەبێ حرا ئازاد بێ کۆیلە نەبێ عەفیفا داوێن پاک بێ داوێن پاک بێ یەعنی قەت زینای نەکردبێ قەتیش لە دواوە جیماعی لەگەڵ خێزانی نەکردبێ. کەوابوو ئەگەر جاران دە ساڵ پێش ئێستا ئەو پیاوە یان ئافرەتە جارێ زینای کردبێ یەکێ پێی بڵێ زیناکار باشی نەگوتووە بەتایبەت ئەگەر تەوبەی کردبێ و ئەگەر پێویست بوو تەمبێش دەکرێ بەڵام حەدی قەذفی لێ نادرێ چونکە ئەو مەرجە لە بوختان پێکراوەکەدا نییە کە مەرجی عیففەتە پێشتر قەت بۆ یەک جاریش نە زینای کردبێ نە لە دواوە جیماعی کردبێ. کێشەمان نییە؟ ويحد الحر ثمانين حەدی قەذف چەندە؟ بۆ حڕ بۆ ئازاد 80 دارە والعبد أربعين کۆیلەش 40 دارە چ ژن بن چ پیاو. ويسقط حد القذف بثلاثة أشياء کە حەدی قەذف کەوتە سەر ئینسانێک یەکێک ئەو تۆمەتەی گوت بە سێ شت لەسەری لادەچێ. یەک إقامة البينة بەڵگە بهێنێ یا چوار شاهید بهێنێ یان کابرا خۆی. بوهتان پێکراوەکە خۆی بڵێ ڕاست دەکا من ئیعتراف دەکەم کە زینام کردوو. او عفو المقذوف یا مەقذوفەکە بوهتان پێکراوەکە عەفوی بکا ئەگەر بۆ خۆیشی نەمابوو میراتگرەکانی عەفوی بکەن. او اللعان فی حق الزوجە ئەگەر مێرد ژنەکەی خۆی دایە پاڵ زینا بە لیعان وەکو لە نیکاح باسمان کرد حەدەکەی لەسەر لادەچێ. هەم ئەگەر قاذف ئەگەر قاذف بوهتانکەرەکە داوا بکا لای قازی کە مەقذوف سوێند بدرێ زینای نەکردووە بوهتان پێکراوەکە بڵێ سوێند بخۆ بوهتانکەرەکە بە بوهتان پێکراوەکە بڵێ سوێند بخۆ کە زینات نەکردووە سوێندی نەخوارد. بوهتانکەرەکە سوێندی خوارد کە زینای کردووە حەد لەسەر هەردووکیان لادەچێ نە بوهتان پێکراوەکە حەدی زینای لێ دەردەکرێ نە بوهتانکەرەکەش حەدی قەذفی لێ دەردەکرێ. واضحە؟ واضح بوو؟ دووبارەی کەینەوە؟ طبعا باسی ئەو حاڵتانە دەکەین کە کابرای قاذف قاذف چییە؟ قاذف ئەوەی کە بوهتان بوهتانەکە دەکاوە نییە؟ مەقذوف بوهتان بۆ کراوەکەی. قاذف تۆمەتی دایە پاڵ مەقذوف دەی حەدی قەذفت کەوتە سەر. قاذف گوتی دەی جەنابی قازی ئەگەر ڕاست دەکا و زینای نەکردووە با سوێند بخۆ. قازی دەڵێ مەقذوف سوێند بخۆ کە زینان نەکردووە. دەڵێ سوێند ناخۆم. ئەو کاتە سوێندەکە دەگێڕینەوە بۆ قاذف دە تۆ سوێند بخۆ بڵێ زینای کردووە. سوێندی خوارد کە زینای کردووە حەدی قەذفەکەی لەسەر لادەچێ. حەدی زیناش لەسەر ئەو تەطبیق ناکرێ ناکرێ. واضحە؟ شربی خەمریش باسکەین یان باش حد الشرب حدی فصل باسی عرق خواردنەوە دەڵێ ومن شرب هەرکەس بخواتەوە یا بخوا سم بەستبێتی و بخوا خەمڕە عەرەقێک کە لە ترێ دروست کراوە ئەوە ئەسڵی لوغەوی بەڵام لە خیتابی شەرع کە بە موتڵەقی خەمڕ هات هەموو جۆرە سەرخۆشکەرێکە لە هەرچێک دروست کرابێ بەڵام لێرە بۆ گوتمان مەبەستی ئەو عەرەقەیە کە لە ترێ دروست کراوە دەڵێ ئەو شەرابە مسکرە یان هەر شەرابێکی دیکە کە سەرخۆش بکا مسکر بێ ئینسان سەرخۆش بکا. جا لە هەرچیەک دروست کرابێ گەنم خورما هەرچیەک هەم مسکر بێ سەرخۆشکەر بێ بەڕێزان نەک مخدر هۆشبەر چۆن مەزهەبی ئێمە مادەی هۆشبەر تەعزیری تێدایە تەمبێکردنی تێدایە بەس حەدی تێدا نییە ئەها حەد شتێکی سابت و بڕێندراوەیە لە شەرع تەعزیر پەیوەندی بە ئیجتیهادی حاکمەوە هەیە بۆ؟ لەبەرئەوەی خەمڕ، عەڕەق، لە ماددەی هۆشبەر مەترسیدارترە. دەزانی بۆ؟ لەسەر لەسەر کۆمەڵگاش. چونکە ماددەی هۆشبەر ئینسان دەخاتە حاڵەتی خمول و بێتاقەتی و لەڕی و لاوازی و لە زاویە دادەنیشێ تا بەری دەدا. بەعەکسی خەمڕ و عەڕەقەوە. نەوعەک لە نەشوە و ها جوڵە و حەرەکەی دەداتێ و سەیارە لێ دەخوڕێ و دەڕواتە ناو موجتەمەع و خەڵک دەکوژێ و تەڵاق دەدا و زینا دەکا و 200 لێ دەخوڕێ و خەڵک پان دەکاتەوە و خۆی وەردەگێڕێ و مەترسی خەمر لەسەر موجتەمەع زۆر لە مەترسی موخەدیرات زیاترە هەرچەند هەردووکیان حەرامن کەوابوو دەبێ شەرابەکە مسکر بێ بەڵام بەنج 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 عولەما چی پێڵێن مرقیدی پێڵێن بەنج خەولێخەرە ئەمە دەڵێن ئەمە فەرقی هەیە عولەما فەرموویانە، ئەی پێغەمبەر صلی اللە علیە وسلم بەکارهێنانی حەرامی وەکو چارەسەر حەرام نەکردووە هەر فەرموودەی تایبەت هەیە دەربارەی خەمڕ ئەوە خەمڕ نییە ئەوە مرقیدە ئەوە بەنجە کەوابوو بەکارهێنانی بۆ پێویستی ئاساییە والله اعلم ئەمە هەرکەس ئاوای کرد ئینجا بالغ بێ منداڵ نەبێ عاقڵ بێ و بزانێ کە حەرامە بە ویستیشی بە ویستی خۆی بێ و بە زۆریش نەبێ یحد أربعين 40 داری لێ دەدرێ کۆیلەش طبعا 20 چلی دەدا طبعا کار بەدەست ئەمە و هەموو حەدە شەرعیەکان کاربەدەستی موسڵمانان جێبەجێی دەکا، ئەگەر نا فیتنە و هەرا و هۆسە دەکەوێتە ناو موسڵمانان، نەک ئامانجەکەی ناپێکێ، بگرە یەکجاری کاریگەری خراپ بەجێ دەهێڵێ. ویجوز بۆ کاربەدەست دروستە. یبلغ به ئەم حەدی قەذفە عەفوەن ئەم حەدی عەرەق خواردنەوەیە بگەیەنێتە ثمانین 80 دار علی وجه التعزیر چلی دیکەی بۆ زیاد کە گەر هەستی کرد وا خەریکە بەربڵاو دەبێ بڵاو دەبێتەوە ناو خەڵک. بێجگە لە حەدە شەرعیەکە تەعزیر و تەمبێ کردنیشی دەخاتە سەر دەیکاتە 80 ئەوە لە ئازاد کۆیلە دەیکاتە 40 ويجب عليه بأحد أمرين بە یەک لەو دوو شتە حەدی عەرەق خواردنەوە دەکەوێتە سەر ئینسان بالبینە بە بەڵگە کە چییە یا ئیقراری خۆیەتی یان شایەتی دوو پیاوە طبعا نەک پیاوێک و دوو ئافرەت او الاقرار طبعا بینە لێرە مەبەستی شایەتیە شایەتی دوو پیاو یان اقرار یان بۆ خۆی اقرار کە دانی پێدا بنێ کە عەرەقی خواردووەتەوە ولا يحد حەدی لێ نادرێ بالقیء بەوەی بڕشێتەوە عەرەق بهێنێتەوە چونکە ئیمکان هەیە بە غەڵەت خواردبیەوە بە تەنیا بەوە بە تەنیا بەوەی ڕشاوەتەوە عەرەقی هێناوەتەوە حەدی لێ دەرناکرێ مەگەر خۆی اقرار بکا بڵێ خواردمەوە. والاستنکاه یا بۆنی عەرەقی لێ بێ یا بۆنی عەرەقی لێ بێ بەوەش بە تەنیا حەدی لێ دەرناکرێ هەم هەم بە سەرخۆش بوونیش بە تەنیا حەدی لێ دەرناکرێ بەس سەرخۆ فڵانس بە سەرخۆشی بینیومانە دەبێ حەدی لێ دەرکەین نا هەم لە کاتی سەرخۆشیدا حەدی لێ دەرناکرێ دەبێ بە ئاگا بێتەوە ئنجا حەدەکەی لێ دەردەکرێ. الحمد لله رب العالمين سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت استغفرك وأتوب إليك.